اوكي ئەوڕێیان خۆشەویستم بەخێر بێن. وێلکەم ئەوڕێیانی خۆشەویستم زۆر بەخێر بێن بۆ لایڤ ستریمێکی نوێ. چاتان ماز دەکەم، دڵمان زۆر خۆشەوشە. یەکەم لایڤ ستریمی پلەیستەیشن دەبینین ئینشاءالله. کواڵەتی بکەینە فول، سپیدەشی بکەم. مامەزانە مامە حەمەم وتیە نازانم پێیان دەکرێ وشە و یاخود نا، بەڵام ئەگەر پێیان بکرێت دێن ئینشاءالله بزانین کو دەبی. ئەوشە لایڤ ستریمەکە یەکەم لایڤ ستریمی پلەیستەیشنە لە سپێ دەڵێن یەکەم لایڤ ستریمی پلەیستەیشنە لە ماوەیەکی یەکجار زۆر، یعنی دوایین ستیت ئۆف پلەی بینیمان ماوەیەکی گەرە زۆر، یعنی بیرم نایە بزەبت کەی بوو. پلەیستەیشن لە مێژەشتی باشی باز نەکردێت، لە مێژەشتی باشی نیشانی گەیمەرانی خۆی نەدا. پێویستە ئەو شۆ بەڕاستی پلەیستەیشن شتێک بکە، پێویستە. لەبەر چ پێویستە؟ یەکەمیان مەسەلەی عەقدەکەی مایکرۆسۆفت و ئەو شتانە زۆر کاریگەری کردە سەر پلەیستەیشنی. پلەیستەیشن ناوێت زۆر بەزەقی بە دیارکەوی لەبەرەوەی لەوانەیە کاریگەری بکاتە سەر کڕین و فرۆشتنی ئاکتیڤیژن. دووەمیشیان پلەیستەیشن مشکلەیەکەی هەیە، ئەوەیە جگە لە سپایدەرمان و وۆڵڤڕینی زۆر یاری عەرز نەکردێ بزانین کە دێ. بۆیەش ستیت ئۆف پڵەی عادەتەن لە بۆ ئەو یاریانەیە کەەوە دەزانین دێ بە زانیاری زیاتر لەسەر بزانین. کاتە یەکەم شت پێویستمان بە شەوکەیسێکی گەورەیە کەەوە شەوکەیز نییە، تەنیا ستیت ئۆف پڵەیە. بەڵام لەو ستیت ئۆف پڵەی پلەیستەیشن ئەکیدم سۆپرایزێکی تێدایە، لەوەی ئەکیدم لەبەرەوەی هەموو جارێ کە پلەیستەیشن هەموو جارێک کە پلەیستەیشن شتێک ئاشکرا دەکا، مەسەرەن دەرێم کاکامە بەس با سەڵتەکان چاکەم مەزبوط بکەم. سەڵ زۆرەوە نییە لێرە بابە شێوازەی بی شێوازەی ئۆکێ. هەموو جارە پلەیستەیشن گاد ئۆف وار بار ناکە گاد ئۆف وار تێداوی، بەڵام هەموو جارە پلەیستەیشن لە وێبسایەتی خۆی دەڵێ چاوەڕوانی ئەو یاریەی مەبن، دەبێت لە ستیت ئۆف پڵەی باسی ناکەین. مەسەڵەن ئەم جار دەینووسێت لەو ستیت ئۆف پڵەی باسی گاد ئۆف واری ناکەین، بەڵام ئەو جارە هیچی باز نەکردیە، ناڵێ چاوەڕوانی هیچ مەبن. تەنیا دەڵێ ئێمە چەند یاریەکی کۆمپانیەکانی دیکە 5 یاری VR عرض دەکەین، کاتە ئەگەری هەیە سوپرایزێکی تێدابێت. سوپرایزەکەش بێگومان ترێگەرێکی سپایدەرمانە یا ترێگەرێکی یاریەکی نوێی خۆی کە تازە شەی بکە، یا ترێگەرێکی وۆڵڤڕینی. من وەروەها باسی سوسای سکواد لە جەستیش دەکەن بە 15 خولەک سەو بزانین کو دەبیم. دەدەقم مایە و ڕێنی خۆشەویستم دە خولێکمان مایە. هەندێک لە کۆمنتەکانی ئێوەی خۆشەویست دەخوێنمەوە، ئێوە حەز دەکەن باس چ بکەین یاخود بزانم لە مێژە دیار نیمە، دەزانم لۆ بەتەنەی وەڵی داوام لە مامە حەمە مامەزانای کردیە، بەڵام نازانم پێیان دەکرێت بێن یاخودنا لەبەرەوەی لەوانەیە ئیش و کار و شتیان هەبی، بەڵام ئاگادارن مامە حەمە وتی لەوانەیە پێم نەکرد لەبەرەوەی ئیشم هەیە، مامەزاناش لەوانەیە ئیشی هەبی تاواکو ێستا دیار نییە، بەڵام هەر کاتێک کە بێن ڕاستە خۆ دێنە ناو لایڤ ستریمەکە یەکسەر ڕایان چێشمە ناو لایڤ ستریمی ئینشاءالله. لایڤەکان ناسڕمەوە، من قەت لایڤ ناسڕمەوە. یاڵا هاوڕێنی خۆشەویستم ئەو کەسانی لە لایڤن لایکیان نەکرێت کە دەکەم دوگمێن لایک دابگرن. 140 لایکمان هەیە 340 کەس تەماشا دەکەن. یاڵا دوگمێن لایک. محەممەد گرافیک دەڵێ ژیر جیا منەو کەسم کەفەری فەیسبووکی گروپم بۆ دروست کردیت، سوپاس برایەکەم. ئەحمەد شادۆ مامە ژیر هەر لە جەک پۆلی 12 بەست خوا ماما تو چ بکەی ئەمن پۆلی 12. ئەگە پۆلی 12 بخینم زانم زۆر ناخۆشە پۆلی 12 پێش درێن بخینە، بەس هیچ شتەکە بەو شێوازەیە چ بکەن. مامە ژیر چ شتێک لەو کۆنفرانسەی باز دەکرێت؟ وەڵی وچ وەکووتم
سۆنی دەڵێ باسی چەند یاریێکی کۆمپانیەکانی دیکە دەکەن واتە third party مەسەڵەن یاریەکانی Resident Evil Suicide Squad لەگەڵ 5 یاری پلەیستەیشن VR 2 لەگەڵ سوپرایزیش دەبێکی لەبەرەوەی ئەو جارە نەیوتی چاوەڕانی ئەو ژیاریانە مەبن هەموو جارەوە دەرێ بەس هیواتان زۆر بەرز مەکەنەوە یعنی مەرەن GTA 6 یان سپایدەرمان یان وولڤرین لەوانەیە ئەوانە نەبینین لەوانەیە بیان بینین بەتایبەتی سپایدەرمان لەوانەیە و لەوانە نییە هیواتان زۆر بەرز مەکەنەوە بەزاکیدم state of play باش دەبی لەبەرەوەی یەکەم state of play 2023 ئەمشە state of play وەکو شۆکیسی نییە برین یاری زەبەلەح پیشان دەدەم تەنیا زانیاری زیاترە سەیاریەکان بەڵام هەر خۆشە کۆنفرانسی ببینین ئیڤنتی ببینین کۆنفرانسی ببینین هەر خۆشە بەڕاستی کوردێ بادینی دەڵێ ئەوە چییە ماوەیە کە خوددا زمانی بادینی و هیچی لێ نازانی بوو وا دیارە لەبەر وەزیفەی کوردستان 24 ناوەڵڵا هەر بەخۆم حەز دەکەم فێرە بادینی بم حالێوە چاوانە برایە من ئەس هەستیڤیاتە دکەم ئەو هەیە تەواوە سپارەمان دوو ڕۆژەکەی مانگەکەی دەیڵێن وەڵی لەوانەیە چکە بەخۆیان گوتیان مانجی پێم وابی ینی پاییزێ دێ بەڵام پێویستە مانگەکەی تاهدید بکەن ئەنچارتی تێدا وڵی لەمە هەفتەکان ڕابردوو لە بەرنامە سەرژیری باسی ئەنچارتمان کرد سۆنی ڤیددیۆکی بڵاو کردەوە باسی ئەنچارتە نوێیەکەی تێدا بوو بە ڤیددیۆ ڕاستەقینە لایڤ ئەکشن بەڵامایە لەو کۆنفرانسایی باسی دەکەن یاخود ناکەن ئەوەی نازانم بەس هەست دەکەم کامیرایەکەم زۆر سوڕەیە دەکاڕێن ئێستا دێتەوە خەمتان نەبی ئۆکێ ئێستا باشترەوە نییە شاشە ڕەشە تەلەڤیزۆنەتان لە دیار بوو پاڤێڵ پلەیس زۆر سپاس کاکە پاڤێڵ بۆ 20 نۆکت لۆ ناردی نازانازانم ئەو 20 نۆکە دەکات چەند داوای لێبردن دەکەم زۆر سپاس دەرێ سلااو کاکە ژیر باشیت زۆر سپاس کاکە پاڤێڵ بەخێر بێ بۆ لایڤ ستریمە کاکە پاڤێڵی خۆشەویست لە چەناڵی پاڤێڵ پلەیس یەکێکە لە یوتیوبەرە زۆر بەتوانایەکان و من زۆر کەیفم پێی دێەوە هاوڕێیەکی خۆشەویستیشە دەڵێ ئەتۆمی کارتت پێ چۆن بوو تۆکیۆ دەڵێ وڵای ڤیددیۆیەکم لێ بڵاو کردەوە ئەو شۆ ئەتۆمی کارت یاری نوێیەکەی لەسەر گەیم پاس بەردەستە وەکو گەیم پڵی یعنی گرافیک جوانە بەڵام تۆزێک لە میکانیک و شتەکانی زۆر ئەوە یعنی تۆزێکی زەحاتکەرە بێزارکەرە بەڵام چیرۆکی خۆش دیارە و حەزش دەکەم بەڕاستی یاریانە بەڕاستی یاری جیاواز تاقیکەمە ڤیددیۆکم لێ بڵاو کردەوە بەدڵم بۆ تا ئێستا بەس بری باشترین یاریە تاوە کە سەرژیانم کردوم نەخێر ژیرەوە لۆ دیار نییە ئەو هەفتەی زۆر دیارە ماڕیان ئۆکەی لەو هەفتەی ئینشاءڵڵا ڤیددیۆکان زیاتر دەبن وڵای ئەو ماوەی هاوڕانی خۆشەویستم زۆر بێمەجارم بەڕاستی داوای لێبردن دەکەم لێش ڤیددیۆم تۆزەکەمە نەک تۆزەکەمە هەفتە یەک ڤیددیۆ بوو بەزە هەفتەی ئەوە دوو ڤیددیۆم بڵاو کردەوە جگە لە ئەو شش ڤیددیۆکم بڵاو کردەوە ئەوە ئێستا لایڤی دەکەین و سبەش بەرنامەتان پێشکەش دەکەم 01 ژیری و لە هەفتەی داهاتوش ڤیددیۆی پیسیەکمان هەیە بە 500 دلاری باشترین پیسی دروست دەکەی بە 500 دلاری یعنی باشترین پیسی لە نرخی 500 دلار زۆر سەنجاتشە و ڤیددیۆی یاریێکی سەرنجاکێشم ڕیکۆرد کردیە بەس هێشتا مۆنتاژ نەکردی بڵاوکەمەوە و هاگوارتس لێگەسی ڤیددیۆ لەسەر دەکەم هەموو یاریەکانتان تقریبا هەموو یاریەکان ئەوانەی هەمە حەز دەکەم ڤیددیۆیان لەسەر بکەم و بڵاویان کەمەوە بڕک ماوەی دەوێ بڕک مەجاالم کەمام چکە بەڕاستی بەیانیان هەفت سپێنێ لە خێستا بڕۆ کولیێ دوایرەچمە داوامی ئیش و کار لە ئیش و کار دەبن تا شەو شەویش دێمەوە مارێ مارم داریشم هەیە مەجال نییە بەڕاستی دا لێبردن دەکەم بەزا هەمووتانم خۆش دێم هەمووتان خۆشەویستن هەمووتان ئازیزی منن من هیچ یاریێک تەواو ناکەم یعنی چاوەڕانی تەواوبوونی یاریەکان لە مەکەن وەکوتم من یەک ڤیددیۆیان لەسەر دەکەم جا بەڵام باوەڕ ناکەم بتوانم یاریەکان بە لایڤ تەواو بکەم یاخود بە ڤیددیۆ تەواو بکەم بەرەوەی مەجالم نییە لۆ خۆم یاریەکان تەواو دەکەم بەڵام مەسەڵەن من سەعات 12 شوێ دەست بەگەمەی دەکەم یەک شوێ دەست بەگەمەی دەکەم بەرەوەی ئەو وەختە کاتم هەیە وەختی ڕیکۆردی نییە وەختەش بەڕاستی دوم چادەوە یا دوم چادەوە نانە لە نیوەی ڕێژکە دەڕێ هەنووسم نازانم گەمەکات کوتاوا دەبم باز مهم وڵای برا ئەز نکارم بە بادینیان بەئاخفم بەس ئەز محاولەکی دەکەم بتانم هەندێکی کەلیماتی بادینی لە بۆنگۆ بەکاربینم لۆ مەجای فیلمت هەیە کورە لۆ مەجای فیلمت هەیە کورە
ايه فيلم كاكا فيلم كما مثلا فيلم ناخذ بدو ساعه تمشى خلاص دبي لو ما بيش تتارج لماري ونزازبهم لباتي فيديو اللي بيوتيوب دروس كم تمشى سيزن شي مسلسل كم كيرت سي سيزن 6 ساعات هم تمشاكرت لسيك وهم الزومبي لما زيبهم بايباد ويدفوني برو القيل يعني خزام دي قصة برو فيديوش جوسكا لو يوتيوب باشتر لو تمشي مسلسلي داك يا لبن زي كتي كنت مليم قري حاسدا كم الزومبي اساسن كريد تازه تدا تازكا نظام بخوي لو انا جنيه نظام يعني استوديو بلاير زور لنا كوا شاكرا يعني هم يدور روجنابي شاكرا دنگو هبو که استودیو پلی دکریم لبرنامه باسم کردیم بس زور يعني نازل زور سبرايز ضل ما كشف في طاقة نما بخوي طاقتهم هي بس ما زالم يعني زور حزم لي بردام فيديو دروس كان بخوي بس وكوتم ما زالم زور كمان بس باور كان يصير كونفرانس بي ما زالم هبي نبي دوازي شبي شبي دو شبي تيجي بجوازينه لبريش خمانه برنامج صفر یک جیری که پیم وای باشترین ویدیو خواهم که درستی دکم از 30 دقیقه یعنی باور کنم زبی 1 ساعت ریکورد دکم و 2 ساعت مونتاژ دکم و 2 ساعت کش تبلاد بتوه يعني تا 5 ساعات بلاك 5 ساعات كم بيدسي زغل حاضر كرنيش كايش 2 ساعات كيده يعني يك داني كامل دابا مثلا اگر ساعات دويني راني داس بكم جمعان ساعات حفتو هشتي واري ايش كان تاو دي بلو تو برنامجك كاش كاتك يك زوره براسك من دال تبي وقت زور كم تو اورا عنده على خير ما لو كم من دالك تو زغنا خوشه براستي الي خان زوزو نخوشه براستي اورو وزي زوزو باش نبو دابا سلكني بام والله تبكم اللايف ستريمش دابا بكم دابا ينقوش مزور خوش دابا بريكي بعد بالي لايف تاكي بردان دبي عتا هر همو دبينين اوراني خوش اسم لايك سبسكرايب تكالا بيرنا كان يلا تاسو تعرفتوا 1000 مليون كاس مليار او بو 500 هزار مليون تريليون كاس مان لغا 400 شش لايك كريا زور عيبه 500 تريليون كاس لغا 400 لايك شي يلا هذا ستايلك اش كدبيم تمشي تريلر كان داك دانا بدانا كتريلر كان روي ازق سنه صدقه وتلك تريلر كان قصيناك وبهم بيسرحات جو بجرين نابتا غارو فوزاو وش تنزارا بيسرحات جو دجرين بيسرحات سير دكين لايف الرابر دو جو مان كل ما مزانا وما حمي قسمانا ذكرت تريلر كان دبينين بيسرحات دو اقصى صدقين لما بينا كان بتابتي او تريلر عليك هيزنينا عندك تريلر هيزني بس تي برا اوكي نكست ازوقت بركتا لو وقت انا قصير صدقه وبيجمال لكوتاي لايف ستريم كاش بوسوني خمسه طاويش كان بكورتي دبرم نبرو سبانه بدور ديجي لبرنامج فرق جيري باسي دكم سيري تي في سيريس كرت سيري سكسيشن كرت سكسيشن وتميرات غرتينا كده زانم عندك سي ديرتي مايند ماشي زور مزبوط نيا غرتي دغا سكسيشن وتميرات اوكي زسر جوجو خوشبو سي سيزن بوار سي سيزن بماوي 24 كاجمير زياتر كمتر طبعا 6 ساعات بس 6 ساعات تمام كل بلا مقصد ما يعني بدور روج شكل دور شو سيرو شو اوكي اكيد من لو قاعد فاري جدا اكيد بلام ديل سينا بقول ابديت اكيد قاعد فاري دبي او ك فوتو مود وشتانه تيدا اكيد ما قاعد فاري لو ستريب بلاي لو انا تيدا سطع نوت تيدا اكيد لبروي وتيان خوان وتيان لما نجي سي ابديت تشغل لو قاعد فاري دي عندك شتينو زياده كان لبو ياريكي زين تستبي برشلونه يا ريال ارقام تسمى برشلونه اقام لقى ما ينبو شو لكومنتي بينوسن برشلونه تسمى استحاليا هاوراني خوشي شصد كسمان لقرا 400 لايكات يعني يلا دستي بيكرت يكسر بتريلر ديس بيدكن PlayStation VR 2 دوينه بلوبو دوينه بيري بلوبو فرمي تركي 550 دولار
Welcome to our first State of Play of 2023. We've got a lot to show you, including an in-depth demo of Suicide Squad Kill the Justice بەڵشتمان زۆرە باسی بکەین لە بۆتان. PlayStation VR 2 is finally here. Let's dive right in with a look at 5 games arriving on PlayStation VR 2 this year. باسی پێ زیاری دەکەن کە لە ماوەی ڕابداهاتوو دێتە سەر PlayStation VR 2. اوكي دەنگ باشە دەنجی من و دەنجی ڤیدیۆی ئەگەر دەنگکان تۆزە جیاوازیان زۆرە پێم بڵێن لە کۆمنتی لە کەرکوو کۆسڵە ئەو یاریە کاوبۆیە بەڵام VR دەنجی یاری کزە؟ ئۆکەی ئێستا تۆزە زیاد دەکەم ئاشاوی دەنجی مش دەرچێسە یاریەکەی لێ The Fogland ئەو یاریە نوێیە تایبەتە بە تایبەت نام تایبەتیانە بەڵام دێتە سەر PlayStation VR 2 ئەوەش یاری هۆرایزن هۆرایزن نییەوە نازانم چ یاریەکە ئەو ڕاست نییە ڕاستەوە بزانم هەمان ڕاستە سکە سڤایڤەرە خۆشە یاریێکی سڤایڤەر بکەی بە PlayStation VR 2 ئەمە VR یاریێکی سڤایڤەر بکەی مانەوە لە ژیان گرین هێڵ ئۆکەی ئەم زانین ڕاستە ئەویش هەر نوێ ستایلەیە بەڵام چمانگەک نازانین ئۆکەی ئەوەش چ نەبوو ئەی شتە لە بەو کەسانی ئازیان لە PlayStation VR ڕێبەزە من PlayStation VR م نییە Whoa, Mass Effect! This may be hard to hear. The Empire will fall. Oh, it's Mass Effect, sir. Our galaxy will be plunged into 30,000 years of chaos and war. Thank you for saving us. How many Mass Effects? Well, Mass Effects. That's really go to Mass Effects. We can't stop it. But there is a plan to save humanity. Ja, Mass Effect sind jetzt. Doe me like, like, befriend. So, will you fight for a dying empire? Or help us to reach Foundation? Journey to Fountain. Foundation? Yeah, Foundation, okay. Manji hashtag as a PlayStation VR 2. Now you see that tower out there? Big, scary one? That's where I'm taking you to see the gatekeeper. Your life. But then you gotta show it Think back to the very beginning, the first thing you can remember. Every time you blink, you're going to jump forward in time. Hey, you! Come over here. Is that really you? It's Chloe, your neighbor. The only way to fight against time is to create a work of genius, which might live on after you're gone.
ئەو لە منداڵانە Close your eyes now. And keep them closed. نا پێنج یاری بیدایەت پلەیستەیشن VR دووە دوای نامینێم پلەیستەیشن VR دوو خەمتان نەبێ دەینە سەر یاریە گەورەکانیش You're ashamed of something. ئەگە تڕێری ئەساسن Something بێتن so زۆمیەوە terrible. You're trying Gameplay. to blink right past it. هەرچەندە سێ دەڵێ دەبە Now, پاک the کراوە next time that you blink, لە پلەیستەیشن VR I'm دوی gonna بەڵام send you back. ئازم سۆنی And just Before your try to enjoy eyes it. مانجی سێدێتە سەر پلەیستەیشن VR دوی دەیسێ That was a sneak peek at some great upcoming games for PlayStation VR 2. اوكي PlayStation VR 2 خلاص Up next, Bungie gives us a stunning new look at Destiny 2 Lightfall, which launches on PS5 next week. هەفتەی داهاتوو ئەپدەیتێکچوونە لە بۆ یاری Destiny 2 بەردەست دەبی ئەوەش ئەپدەیتەکەیە لەلایەن بەنجیەوە کە بەنجی ئێستا بەشەکە لە PlayStation بەڵێن زۆر خۆشە بەز وەختەی یەکجار زۆری دەوێت دەست پێ بکەیت لێش دەستم پێ نەکردێت تا کەس ئەدەبێن زۆری چێ Destiny 2 دەکە لە کۆمنتی بنووسید دەمێ بزانم لە کوردستان کەس دەیکا is at our doorstep. You have no purpose because you fear to seek one. That fear is your failure. Vanguard to all units. Keep the enemy away from the traveler at all costs. ترۆیەکانی زۆر جوانە دەستەنێ I understand what's at stake like they are. Not all of us have lives to spare. من کردومە Your fear سڵاو brings you pain. We know pain. لەوانەیە Last of Us سیەوە ببینێ ترۆیەرە چنێ لە بۆ PC ئەگەر پیشانیدا زارە هێشتا هیچ پیشانەدایە بەس PlayStation VR دی پیشاندایە The battle begins. سەیری چی بکەم سبەی یان دووس بە ئینشاڵڵا ئەڵقەچنێ ڕای بزانم کۆپرایتێک لەو ڤیدیۆیی دەدا لە بەرەوەی گۆرانیە بخۆم لەگەڵ لایڤی زۆر مشکلم هەیە لە کۆپرایتی ئەوە شەو یاریەیە ئەوە کاتی خۆی زۆرم حەز دێ بوو کاتی خۆی لە یەک دوو لایڤی بوو بزان باسمان کرد زۆرم حەز دێ بوو تاقیکەمە بەس پێم وابی جارێک تاقی دواخرا تا کەسەش نازان کەی باو دەکرێتەوە جیهانی کراوە بە شێوی کارتونی ئەمە زۆرم حەز دێت لەو دوای یاریانە زۆر جوانیشە یاری زۆر قەشەنگە ئەوەش کۆپیڕایتە دا لێ برد دەکەم زمانە کۆپیڕایتم لە لایڤەکە ڕانەوەستی تۆزە کەم دەکەم ئەو یاریە ناوەکەیم نەبیر نییە بە زۆر یاریێکی قەشەنگ و جوانە بەڕاستی بەسەوە پێشترێ بینیم لەناو شاری نەبوو هەرە دوورگەی بووە یاریە بار و پێرار و ترۆجەر شتوانێ بینین لە کۆنفرانسەکان ئەوها نەبوو نازەم هەز دەکەم یانەوە هەو نییە بە هەوات چییە دی چییە ئەو مانجی ئەوە مانج داهاتوو مانج داهاتوو دێ اوكي Chia is one of our most anticipated Chia, yeah, what's games, Chia? and it's launching Can I in the tell? PlayStation Plus game catalog in March. Oh, did I say Speaking extra? of PlayStation Plus, let's take a look at what's in store next month. Whoa! مانج داهاتوو ئەو یاران دێنە سەر PlayStation Plus هاوڕێن Whoa! Battlefield there. ئەو پلەسە نەک ئەکسترا ئەوانە ها پلەس Code Vein Minecraft Dungeons والله خراب نییە Oh! Wow! Uncharted Legacy of Thieves حەدە میسپارەی پێ بدەمە ڕێن ئاخیری بۆ فری Rainbow Extractionیش دێ Ghostwire دێ Ghostwire حەدە میز بیکڕم بۆ فری Our
next game is from Enhance, the creators of Tetris Effect and Res Infinite. Ghostwire دەبتە فری. Yes, my man. سبێ هەواڵەکانمان خۆشە. ئۆکەی دڵم خۆش بوو بەڕاستی. سبێ هەواڵەکان زۆر خۆش دەبن. چی هەمە گۆرانی ئەوڕۆ؟ ئەوە لەسەر مۆبایلی تا 5 لاعیبەوە دەیانجولێری نەفەرە دەیانجولێری لێرە ملیۆن کەسن. یاری باتلفیلد 2042 دێتە سەر پلەیستەیشن پڵەسی ئاسایی لەسەر ئێکسترای گۆستوایر تۆکیۆ و ڕێینبۆ ئێکستراکشن و چیت کەش باوڕێیان بنووسم وەڵایان دەگیاری زۆر باش تێدا بوو ئەو یارە نەهەم بە ئەنچارتد 5 لێگەسی ئۆف تیڤز کەلێکشن گەر لە مێژە حەز دەکەم بیکەم بەڵام نەمکڕیە ئەوانە تە فری لەسەر پلەیستەیشن پڵەسی لۆش دڵم خۆشە لەبەر ئەم چارتەکە دەبتە هەتە یاریەکان پلەیستەیشن ئی خۆی لەسەر پڵەسی ئێکستراوانە لا ناچن دڵم خۆشە باتلفیلدەکەش لا ناچی لەبەرەوەی دەبتە ئی خۆت ڕاستە لە ڕێگەی پلەیستەیشن پڵەس ئەوەیە مەسەڵی پلەیستەیشن پڵەستەوی بەڵام هەرتە ئی خۆت گۆستوایرەکە خۆشە حەز دەکەم بیکەم ئەتاسە گۆستوایرم نەکردیەوە بەڕاستی یاری باش تێدا مانج داتۆ لۆیش لە ڕێگەی ستەیت ئۆف پڵێ و ئەو یاریانە ئاشکرا کرد پلەیستەیشن ێستا زۆر بەجددی گرنگجی بە پلەیستەیشن پڵەس ئێکسترا دێدا پریمیەم زۆر خراپە بەڵام پڵەس ئێکسترا و ئەوانە بەڕاستی ئێکسترا زۆر باشە کەمامێن ئەو یاری لادا هیومانەتی لە مۆبایل لەو گەیمانە هەیە نەفەرەکە دەبتە دوور بتە سێ بتە چار لێرەش 1 ملیۆن لەبەرەوەی هێز توانای کۆنسوڵی وەکی پلەیستەیشن و ئێکسبۆکسی زۆر بەقوترە لە مۆبایل ئەوە چییە؟ ئەوەش گۆرانیە باز دەوی بینە جارێ ئۆکەی پلەیستەیشن پڵەسەکەدا پێکوو بوو ئارتەر دهۆگر لە خەوایە ئارتەر دهۆگر لە خەوایە عین چۆ نووسێت بزانم مامە ژیر ئێکسبۆکسن یاری بۆ نایەت وە پرسیارە یان ینی قسەیە دەیکەی بۆ نایەت وەرە یاری بۆ دێ بەڕاستی نایابوو پلەیستەیشن پڵەسەکە زۆر نایابوو ئێکسترا بەڕاستی ئەم جار پێتان دەڵێم لە بەرنامەش باس دەکەم پلەیستەیشن پڵەس ئێکسترا بەجددی نایابە زۆر خەزاری زۆر باشە پریمیەم وە نییە ئەین پارەکەت بە پریمیەم نەدە $120 پێدا لەگەر برادێکی خۆم دای کاکسەمیرە پێکەوە $120 پێدا هیچ فادەمە لە پریمیەمی لێکردیە هیچ بەز ئاریان عومەر ئۆکەی ئەکسبۆکس وان یاری بۆ دێ هێشتا یاری بۆ دێ بەڵام یاری زۆری دەبۆ نایە بەڵام یاری لێ بۆ دێ ئۆکەی باقڵ یاری زەخممان هەیە بەڵێ بگومان مادەم بەو یاریە خراپانە دەستیان پێکرد یاری باشیان لەمایە هەستن ئەو یاریانە خراپ نینە بەزداوانی لە بۆ من نەبی مامە بۆ ڤیدیۆ وتارت نیێستە لە پرسیارش جوان مش دەخۆم دەپرسم نۆ ڤیدیۆ وتارم نیێست نازانم وەڵاهی نۆ نیمە ئەو یاریشتەوە کەمان پلەیستەیشن یارێکی زەخم دڵت خۆش کردین بە پلەیستەیشن پڵەسەکەی ناروتۆ نییە نازانم نەرێ غەرەتت کرد ستۆری ناروتۆ تا I'll inherit my master's will. You can't defeat me. No matter what you become, I will always love you. The Hokage is the person who walks in front of everyone and bears all the pain. Why are you so obsessed with me? Because we're friends. ئەو یاری هەبزان پێشترێش هەبوو Here we go. بەس ئەپدەیت کرایەوەش کە چوێدانە My blood is boiling. Charge. No despair. پلەیستەیشن 5 نرخی زۆر هەرزان بۆ ئێستا زۆر هەرزانە ئێستا حالیان ئێستا ئەنچارتد 5 پیشانە درێ وەڵای نازانم
ئیڤڵ وتنی بەشی یەکەم و دوم بەڵێ هەردووشیم کردیا بەشی یەکەمی خۆشە بەشی دومیشی خۆشە بەس کۆتاییەکەی تۆزەک زۆر لێ ناڕازی بووم سۆنی مایکرۆسۆفت بێتە ڤیدیۆی بەرنامە سفرێکژیری بە دوو درێژەوەتان باز دەکەم یاریکی MMO ناوە زۆر حەزم بە یاری MMO نایە بەبەرەوەی وەختێکی زۆریان دەوێت تا تاو لە ڕادێ ئەوەش یاری ناڕوتۆ بوو نیو نینجا چێ ئەو یاریانە دەکا ناڕوتۆ و لەو زۆرە یاریانە ئەو ستایلێ چێ دەیکەم ڕاگنەڕۆک ڕاقی بوو ڤیدیۆم لەسەری کردیەوە Captivating fantasy worlds await in our next 2 games. Okay. Oh, maybe Final Fantasy ببینیم Larian Studios. I'll tell you a story, true soul. My life was dismantled piece by piece. And when I tried to buy it back, What's the idea, Gaurian? Whoa! I must finish what I started. Death's design will be complete. نمی‌هیوام زوبرز کما. Gathering secret. Find out what it is that makes him invincible so we can strip him of his زامسی idea کام. او یاری کچکه نای کچچه. حزم یاری آنها زور. You're a pawn, a slave to forces you cannot او comprehend. یاری آنها ادونچرن بس. یعنی ادونچر بان کامری کسی مو بس. Ketherick is a frightening man. But زور خوش تردم. he doesn't. Allies. لیون اسکنه دیدله ماما جیرو جواب نداره جوابی سجانه. دیابلو یا؟ نه دیابلو نیو. Battlefield 2022 تا استاد استم میده. بس هذا سبلاسي تا فيديوش استكم. ماما جي كونفرانسي روكستار كير. اشتكت بيبلم حتى هسه كونفرانسي روكستار يبوني نيو ناشبي. كونفرانسي ناك روكستار. ريك تريدر شي بلاد كاتب تام. اوكي بلاد بولدرز جيت. اوكي ديزاين شيب. ماما حما بخير بي. ماما حماتها اساس شي زخم ما نبيني زقلا بلاي ستيشن بلس بلاي ستيشن بلس بلا شي زور راقي اشراكر ماما حما ياري زور نادر 6 سترايك جوست واير طوكيو انشارت نويكا او ابديت كي كريتو باتلفيلد 2022 بلاي ستيشن بلس اساي شتي الناس داري بلاي ستيشن بلس يور بجماعتهم جو اجا بلاي ستيشن تي تساري ام بينس تكايا بلاي ستيشن بلس اكسترا بكر لبرنامج كان يخون بس فريق جير كلام لو شوينا كيرد لو ماوي سي فيديو رابردو سير كان بلس اكسترا بنخش زوج هرزان وتن دابين كم يعني ساوث بارك كده بالله زوج حظ ده بدو كيف مبا ساوث بارك شي ده Lost Zones are where you and your friends will team up to complete quests, collect loot, and hunt bosses like this Titan. Hey, what's the idea? Come. We're excited to bring Wayfinder's beta exclusively to PlayStation, and you can sign up for the Wayfinder, okay. Oh, was بس PC هبو لا برای لوی داله دین نسر PlayStation. سعرو كنت. یاری Suicide Squad Justice League دبینی نوشم. Because Superman did that, like a Batman. Big updates on 2 highly anticipated Capcom games, starting with the debut of 3 new characters for Street Fighter 6. Do you Capcom باز ده كان Street Fighter like Resident Evil أوريان. أكيد Resident Evil حاضر بان. زو است Resident Evil ده. يلا. بدنا لايك. Resident Evil ده است. سرتا Street Fighter كزوزو. أوصل يا كوا ستريت فايتر يذكرهم حتى ستريت فايتر نذكره حتى يلا هم بنوصل ريزدن ايفل 4 ريميك ريزدن ايفل 4 ريميك يلا بينوصل كو حزنا ويارين سي كان زوانا بس دي زور زوانا او جرافيك زور زوانا brace yourself هو الرياض
واو کامبۆیەکانی زۆر جوانە ئاڵڵا جوانە ئەو کارکتەرە نوێنە لە بۆ ستریت فایتەر 6 دێن واو واو My beautiful body. وڵای بۆزێکت بەس جوان نییە بەس beautiful نیم برای من I call upon you, great wind. کچێشتە چی دەبەر کە شت وەش Let yourself become one with me. عیب نەبی ئەوە ئەشیا خوارێ لەگۆڕێ ئێستا تازە گوت محەسب نەوە یاری بکڕم ئێستا بکڕم لەنەوە لاژی لە بۆ ئارێ دەکڕی وەیان نا وات یعنی چ با سپیدە چی بکەم ئەکەینمە پاش کەتیا بڕک The voice of the spirit, only I can hear it. But not the one they're looking for. Oh. کامای ئەو کارکتەرەش نوێ ئەوە زیاد دەکرێت لە بۆ یاریەکە یاڕێ وەڵای ئەو یاریە حرەکات شتی زۆر خۆڕجێدا وەڵای لەمارە دەرم دەکەن ئەرێ وەڵام بەڕاستی یاری زۆر خۆش دیارە دەزانم لەوە دەرەی ئەحمەد تەواو دەکە مامەژێت Another mission awaits. بریتانیشە UK هەموو زۆر کەیفم بە بریتانیا دێ بە خۆمە بریتانیا وڵاتە زۆر خۆشە بەڕاستی بەرە ستریت فایتەر پاتار نییە ئۆکەی ستریت فایتەر یاری زۆر خۆشە یاڵە حازر نەبە ڕێزدنی بڵی ئەوەتەیە هات ئەوڕێیان هات ڕێزدنی بڵات When you need only accept the same gameplay? gift. Okay. Christ! Like she did. Temperance, child. I'm taking delivery preparing some entertainment for you. Allah la entertainment. Without further ado, the gallant knight protects the princess fair. I'm making you for you. Move! Whoa, boss fight that gets hands one How about you open fire instead of your mouth? Long time no see. Major Krauser? Oh, Krauser! Sklias lekker die oude Save her. You can't save anyone. What's gonna happen to me? We gotta keep moving forward. We will beat this. Together. Thanks. Then come, Sancho Panza. Let us rescue the Princess Dulcinea. You gotta hurt yourself. Sorry, bad traffic. One combat shop complimented hunting. Demon action akana. This is kind of fun. Ahead. You're kidding. Ah, yes, the time has come. Oh, boss again. Like I told you. I'm gonna get you home safe. I'm ready to die. Allah la yari. Allah, Allah. Agir. Hamu tani emoji agir dani la comment. Yalla haramu. Let it be so. This time, it has to be Agir tiye bardan o live way. Agir. Like an agir tiye bardan. Resident Evil 4. Well now, time to cause some The Mercenaries. Okay, مودی Mercenaries چی داری؟
ئۆکەی زۆر نەمایە 24 ئەوزان یەکەم ڕۆژ ڕەمەزانیە سپێشڵ دێمۆ کەمیشون دێمۆ دێ هاوڕێیان دێمۆ یەڵە ئاگری دانێن The show's not over yet. It's Harley Quinn, Deadshot, King Shark, and Captain Boomerang against the world's greatest DC superheroes in this extended look at Suicide Squad, Kill the Justice League. Let's hear from developer Rocksteady Studios. Hi everyone, my name is Darius Sedaris. Okay, Rocksteady Suicide Squad Kill the Justice League. Suicide Squad Kill the Justice League is the next installment in the Arkhamverse and will be releasing this May. It is a third-person action shooter set 5 years after the events of یاریە زۆر چاوەڕێمە لە بەسەنەوە کارێکی یەکەمیان گۆفەم نایت بەڕاستی یاریە زۆر دڵیشکاندم لەسەر دیسی زۆر خراپ بوو ئینشاءڵڵا ئەو جارە لەو یاریە دیسی بەدەم عاشقا خۆی بێتەوە عین دڵمان هاکۆرس دەگە سێستا خەریکم دەیکەم یاری زۆر خۆشە and we're very excited to share more as part of this state of play. Today, let's take a brief look at one of the missions in our game. The Flash has been corrupted by Brainiac, and as the Suicide Squad, you'll need to work together in up to 4-player online co-op to stop the Flash and rescue Lex Luthor in the process. Enjoy. Okay, دەڵێ فلاش لەلایەن ئەو جۆرە ڤایرۆسانەوە ڤایرۆس ئەزەرچی هەرچێکە ئەو هێزەوە خراپ بووە جەماعەتی سوساید سکواد دەبی بچن داونیکەن ئەوتەنە Oh, you know what? Hold on a sec. Hello, Brainiac! Is it happening now? Great. You will have Luthor ASAP. Good news! You want Luthor, all you have to do is... come and get him. حەزم سوپەرمانیان نیشان داوە ناک فلاش بەس فلاشیان پیشان دا Flash is alive. And he has Luthor. One damn thing at a time. That artillery is gonna wreak havoc on our front line. If there's a snowball's chance in hell you can destroy it, I expect you to. No matter the cost. Are we clear? Yeah. Where the snowball? Time to light them all up. Oh, gameplay. Okay, but camera takım gameplay'e ziyarete bugünün. Guess Quinn ain't holding anything back for later. Hold my beer, guys. Let's dance. Sayın kanara. O gameplay arayacağım. Gameplay'e خوش ديارة بس مشكلة كي بغيت شو كاسي كواب. أنا أصلا single player كي كده بتاني كمان. كل زي ما هم جماعتي بتانينا. Focus our fire on this tank. Why do we never get reinforcements? Thunder upon this tank. Yeah! Spot you, mate! Love explosions! Up high! Incoming! Set this chopper flying! Roger that, Quinn. Eyes up. We got more company. Go, Shark, go. Oh, Mr. Shark. Proszę Senseless violence. Love it. Nail that weak spot, squad. No worries. Boom! Job done. You came through, Boomer. Just call me the pinball wizard. Unstoppable! Quinn, there's more of them. Thank you! Oh, Harley Quinn. Guys, this one won't die already! Killing it out there, Hal! Come on! Here comes the boom! Huge target! Get on it now! Rising
ئەوە لێکس لوتەرە مۆرتال کۆمبات 12 باوەڕ ناکەم ئیسلام ئەوشە ببینیم ئێمە لە من وەختی ئیتری وانە دەبی زیاتر How'd the whole taking down the Flash thing go? Still in play? Now get out of my way. I have work to do. What's the... Oh, Flash هاتەوە یەکوانە. Come on, man. Well, hey there, sleepyhead. We've got an interrogation to get back to. Hey. You think I'm just gonna let you walk away? Come on. ئەوەش خەتی کوردستان. Until these guys everything you know? You think they can stop us? Pathetic. Pathetic? At least I'm not a big hero turned stooge for a spaceman. Okay, Boomerang. You want to see what a real hero can do? I'll show you. Whoa. هذا فلاش سريع لا تعمل ستور رابردو بس الرقي سرعتك ايوه Flash, how do I stop Wonder Woman. There comes out a Wonder Woman beam. Tell me how. روح بلاش فلاش ناتسارة. You have to kill us, Diana. Oh. بدي هم يعملوا كل شيء. We have to die to save the world. Oh, Batman وسوبرمان ودا فلاش هم يعملوا كل شيء نزل. اوكي تصير اوكي خوش تربو. اوه 25 اوكي. وقت شيء خرابني باشا. Suicide Squad killed the Justice League. Arrives on PS5 May 26th. Surprise okay being. Rocksteady Studios has even more to share today. Let's listen in. اوكي ايش تقسيم مع Suicide Squad؟ Show me what you got. أو بداية كانت يعني. Suicide Squad Kill the Justice League is an extension of the Arkhamverse, and it's really about now reframing the story and telling it from the villain's point of view. Where are we going and who are we killing? It's a mixture of lots of the things I hope the fans like about Rocksteady, but like a whole massive chunk of new stuff that they've never seen before. We've always seen Batman's perspective on this world, and we thought it'd be really fun and enjoyable to see this universe, but through the eyes of the villains. We're picking up the story 5 years after the end of Arkham Knight, and a lot's changed in that time. Just checking. We're all seeing that thing, right? Brainiac has invaded Earth, and he's this huge threat overlooking Metropolis. He's taken over Metropolis City. Justice League are there to try and save the city, but Brainiac has captured and brainwashed them and turned them against the very people they've been sworn to protect. يەکەم کۆنفرانسی پلەیستەیشن یانەگەشتنیە کێڵایکی. So the Justice League share the same goal as Brainiac to take over Earth and turn it into the new colony. What we've created is a classic Justice League, but with the sense that there's something wrong with them. They are now doing Brainiac's bidding, and Amanda Waller scrambles to try to remedy this and essentially save the Earth. And she recruits 4 lovable characters into fighting the Justice League in an effort to reclaim the Earth and thwart Brainiac's plans. Your new mission is to kill the Justice League. The members of the Suicide Squad are Harley Quinn, Captain Boomerang, Deadshot, and King Shark. Harley Quinn is definitely the most acrobatic of the crew. She's always moving, she's always flying through the air in kind of barely controlled ways. The feeling of swinging and the momentum and the kind of physicality of it, and trying to keep that momentum going and use that to go over buildings or swing under bridges and chain that. The grapple mechanic that she's got just feels strong. زور باش خراب ممنوعات. I'm a freaking superstar. Deadshot has خراب ممنوعات باش زور باش. صار نمرة معها. He's got a real swagger to him, and in this game he can also hover with a jetpack. He's super precise. He uses sniper rifles, assault rifles, and pistols, and they all fit with his sort of the fantasy of playing as Deadshot as this master assassin. Are you on Team Waller?
or team get the hell out of Surprise, this mess. King Shark, to me, as a person, is, well, as a fish, is this incredible character who's super well-read and has super lot to do, and I'm sure could smash an operatic performance. Actually, I'm the son of a god. خراب نییە بەزە باشەش نییە هیچ نییە باش باشتر لەناوە زۆر باشە بەڕای تۆ بەشی تازە ماینکرافت ستۆری دێت دەیتی لەوانەیە لەوانەش نییە زۆر باش شاس بەڵخە بیکە 1000 وەڵی 1000 وەشتەیە that he can use together with his boomerang and throw it to any point in space and speed force to that point along the floor and get wherever he wants to go. You can use that. شاز عیبی نییە باش taking out the enemies and زۆرمان بۆچونەکەمان وایە کە یاری زۆر باشە بەڵام باشە و زۆر باشە. The most exciting parts that connects our game to DC lore are the support squad. Piss off. ویدیۆی بێشکڕین وڵی ئەزم لێ بەسپرا درێژە نامێ برێن بینەری نییە بەڵام بینەریشی نییە کەستم شەی ڕووی ناکرێت that is helping the squad both navigate the world but also upgrade their neck bombs. That's a big adrenaline spike and a nice bomb sending out. This. Toyman, who's helping the squad with perfecting gear. And then finally we have Gizmo, who is helping the squad with insane vehicle creations that let you blow shit up. Metropolis is your playground. You're going to get to meet different characters, different villains, and you really get to see these cool, iconic locations. Being the city of tomorrow kind of like meant a stark contrast with Gotham City, which is very dirty, it's always raining. And that contrast with like a city that's very grand, it's very clean, it's very functional. The huge difference between Metropolis and Gotham is that Metropolis really acknowledge and really trust Superman. So there is a lot of statues to thank Superman for everything he's done for the city. You're getting to see Metropolis through the villains' eyes. You're getting to experience this world and traverse through this world as the villains. Greetings, Metropolis! So the core ability that everything wraps around in Suicide Squad is your traversal. How that works with combat is you're chaining your combat moves together with those combat encounters are all designed to push and pull you around in a battlefield that's constantly changing, working out how to use all your different combat moves together. Combat encounters are all designed to push and pull you around the environment in a battlefield that's constantly changing. 5 ميجابايت لايفم كرتوا فل فولة بس بخوي كواليتي فيديو How to use them all to your best advantage to control the chaos and come out victorious. What's awesome about gunplay is the variety. So there's 6 core types of weapon families. We've got assault rifles, SMGs, sniper rifles, shotguns, miniguns and pistols. There's added variety from weapon manufacturers. There's LexCorp weapons, there's GCPD weapons, there's Armortech weapons. Later on in the game, we also have gear sets. The gear sets are villain themed. For example, if you have a Bane gear set and you trigger his buffs in the game, some of people have the Bane drops and burn and like boom, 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 and then there's like green smoke and you trigger all kind of effects. So you're basically taking the essence of the villain, you're bringing it into the game. Each character has a power level in the game that we call gear score. As you acquire new gear in the game, your gear score goes up. And as that number goes up, as part of this progression journey, you will unlock more and more builds. More and more ways to customize your character to really fit the way you want to play. Every firearm in our game is upgradable. So in Suicide Squad Kill the Justice League, you're gonna get lots of choice to use the weapons that you need and to complete your missions, but most importantly, you will be able to customize your squad to be whatever you like. You can wear whatever you want, any of the outfits. You can be running around in your asylum jail outfit and still have like the best gear score ever. Our game is a 1 to 4 player co-op experience, which means that all the missions in the game have been designed to support solo play, playing with a friend, 2 friends, or 3 friends. For the single-player fans, you can play it in single-player with bots filling in the role of the squad, so you still feel like you're part of a team. Okay, لما ما صار بعد زمان single-player تان ببيع or co-op time. I think Harley will be a better fit for this mission, so I'm going to switch over and try her out. But if you really want to tear it up, going in with a full group of 4 lets you experience the full mayhem the Suicide Squad has to offer. And you get to really experience the dynamics between how you can all play together in different play styles in order to take on Brainiac and the Justice League. All the fun is right here. When the story's done, your experience doesn't end there.
Rocksteady will continue its legacy of supporting the game after it's launched. We're going to deliver lots of new content to our players. We're going to have new playable characters, new weapons, and new missions. For players who like to customize their looks, we'll offer a battle pass that only contains cosmetic items. There's just going to be so much for the players to enjoy. Just picture it. Harley Quinn kills the Justice League. If you like story games, if you like RPG elements, if you like co-op games, if you like customizing your characters, if you want to play as a badass, this game kind of has it all. It's very fast-paced, it's really colourful, it's loud and unapologetic and in your face, and it's going to be really, really fun. Hey, Metropolis! Do you like live executions? Well, don't touch that dial, or I'll break your fingers. Okay, خلاص بو. Suicide Squad Kill the Justice League arrives on PS5 later this year. We'll be back with more announcements soon. Thanks for watching. خلاص سبرايز هكا بلاي ستيشن بلس و ريزدنت ايفل 4 كيبو اوكي بعام ستيريو بلاي كاتان بيكوبو ريزدنت ايفل 4 ما بيني ستريت فايتر ما بيني بلاي ستيشن بلس ياري كان انا شاكرت لقال 15 خلوچيش ل ياري سوسايد سكواد كالجس او ما بيني باقشتي بيتان صوبو عندك تريلرەکانتان بە کواڵەتی بەرز پێ نیشاندەم لەبەرەوەی ئێستا حالیان بەردەستن گلەیتان هەبوو کواڵەتی ڤیدیۆی کەمە کواڵەتی ڤیدیۆی کەمە ئۆکێ ئێستا بە 4K تەماشای دەکەن. You see, we are all connected through the holy body. چەندی دەنێ ستێدۆ پڵێکە من بەکو خۆم 6 لەدەی پێدەم 6 لەدەم لە مامناوەندی یەقیت باشتر بوو یەقیت چەندی پێدەن لەدەی ستێدۆ پڵێکە I'm taking the liberty of preparing some entertainment for you. Ah, the entertainment. Without further ado, the gallant knight protects the princess fair. I'll make a cheap for you. Move! Is it always like this with you? How about you open fire instead of your mouth? Okay, زۆبەتان دەڵێن 6 و 5 Major Krauser? Why? ئارتشمان هەیە You can't save her. You can't save anyone. بەس شەکتان پێ برێم سۆنیش هە بە خۆی قسەی کرد ها یعنی ئەمە چاوەڕێشتی بەرزتر بووین ئەگەرنا سۆنیش گوتیم پلەیستەیشن گوتی 5 یاری پلەیستەیشن VR 2 هەندێک یاری ثێرد پارتی لەگەڵ 15 خولێک لە جەست دەژی ڕێک بزەب دەشتانش بوو یا ئەحمەد دەلە دەر بۆ ستریت فایتەر یەس ستریت فایتەرەکەم زۆر بەدڵ بوو ئایپادەکە ڕیویو نەکردیە وایە ڕۆژێک نێ دەیکەم ئینشاڵڵا ئێستا کواڵەتێکە جوانەوە نیە لەبەرەوەی ڤیدیۆیەکە 4Kە ئەوە تێنەگەیشتم لە وەکەش ئەوێرەم دیت ئێرە چەند دەراوڕیان چێ معلوماتە سەرە و دیمەنەی هەیە من لە بیرم نییە چکە لێرە پیشاندرا کاتە معنایە چییە مەرسەنەریش زیاد دەکرێت واتە وەکو ڕزنی بە ڤیلج و ئەوانە مەرسەنەریان هەیە دەتوانانی هەر بڕیارێکە هەر بکەی و بکەی و بکەی وەکو تاقەکردنێکی ئارکەیدیە چیرۆک نییەوە ببێت چیرۆکە بەروە پلەیستەیشن ڕاگەیاند کەوە یاری ڕزنی بە 4ش بە شێوی VR دوای بەردەست دەبێت نەبار ناکەم ئەو شۆ تەماشای فیلمی بکەم لەبەرەوەی سەکاتەکە تۆزێک درەنگە بەس بزانم چیت کەمان بینیم تەماشای ستریت فایتەرەکەش بکەینەوە ئەوش زۆر زۆر ڕام لێ بوو بەڕاستی ترەیلەکەی کاپکۆم ئێستا بەڕاستی نازدارترین کۆمپانیای ستودیۆیە ئەو ساڵ کە 2 ساڵ چەند ساڵە بینیمانە لە ژاپۆن لە ژاپۆن یعنی بەڕاستی کاپکۆمیش خۆی دەکا بە جوانێ
چەند کارکتەرێکی نوێمان هەبوو مەسەرەی پێتان بڵێم ئەو دوو کارکتەرە نوێن و ئەویت کەش ئەو کچە بوو ئەو دوو کارکتەر تەبیعینەوە کچەکە یەکەم جارەوە بزانم بیبینم عاشقی بینەوەمان پەنجا لایکمان مایە لە بۆ یەکەی پڵەسەکە بڕۆستەم شایەکی ڤیدیۆی ڕابردوون بکەی سفرێک ژیری ڕێک لە دیسکریپشنەکەی دامنایە لایکن با بگەینە یەکەی ئەگە لایکن نەکردیا ئەو کارکتەرە نوێ بوو لەگەر ئەو کارکتەرەش نوێیە ئەوش زیاد دەکرێت بە ستریت فایتەر 6 بریتانیا والله زۆر جوانە ستریت فایتەر زۆرم حەز لێ بیکەم گرافیکی زۆر جوانە اوكي ئەو یاریانەی سۆنی وتی دێتە سە پلەیستەیشن پلەسی سەپەتان دەڵێم چ بوو سەجەرەکەیان دارە نایە بەس ئەگەر بینە سەر سایتی پلەیستەیشنی اوكي زانین دەیان نایە PS Plus دایانە نایەت ئۆتە ناڵاو نییە هەش دایانە نایە بزانم لە تویتەریش دایانە نایە بلۆگ پۆستەکەیان ئەپلۆد نەکردیان سبەی لە بەرنامەش هەلە بۆتان باز دەکەم بێگومان هەرە بەشەنە مانچستەر سیتی هاتووە گەمە ئەو دوو بە یەکەمە ئەو بەشۆنە لە پاشە یان دۆڕا بەشۆنە بەدەوە لایڤە وەو بەشۆنە دۆڕا بەشۆنە دۆڕا کا لە کۆمنتی بنووسن نازانم گەمە مایە خلاص بووە لە کۆمنتی بنووسن هاوڕێن بێمە سەر ئەوەی پلەیستەیشنی پلەیستەیشن یاندانە ئەو پۆستیان نەکردی هێشتا ئۆکێ بنووسین پڵەس PS Plus بزان ئەو تیاڕێ ئەو لیستەکەیە دۆزیمانە Battlefield 2042 Minecraft Dungeons لەگەڵ کۆد ڤین ئەوانە دێنە سەر ئەوانە دێنە سەر PlayStation Plus ئاسایی یاریش وەکو Rainbow Six Extraction Immortal Phoenix Rising Ghost Wire و Uncharted نوێیەکە بەجددی نازدارە دێتە سەر ئەکسترای زۆر نازدار بەڕاستی ئەوە تێ لیستەکە بە کاملی ئەوان چارتە زۆر حەزم لێ خۆم لەمێژەنم ئاین لەمێژە دەمیست بکڕم لەگەڵ گۆست وایری ئەو یاریەش چیا یەکەم دەیوان ڕلیسەوەتە لە ڕۆژ یەکەم لەسەر پلەیستەیشن پڵۆک گەیم پاسی ڕۆژ یەکەم لەسەر پلەیستەیشن پڵەسی گەیم پاس ئەو سایلەی زۆر یاریەکان کە باڵێت لە ڕۆژ یەکەم دێ لەگەڵ Immortal Phoenix Rising و Extractionی Rainbow ئەوانەوە یاری زۆر باش نییە بەڵام Immortal زۆر نازدارە گۆستوایریش دەڵێن باشە بەڵام نەمکردیە ئەوە شەردووە یاریان چارتە بە گرافیشی نوێ کاتە بەبزدی خۆم پێم وابوو کۆنفرانسێکی باش بوو یعنی 6 لە دەبوو لە کلەمن دەکرا حەفت بڵێ لاوانەشە برێم هەفتە لە بەرچەند هۆکارەکی کەەوە مەسەن PlayStation پڵەسیان شتەکەیان زۆر باش بە شێوکی باش ئاشکرایان کرد ترێلەری ڕزنی ڤڵمان بینی بەدڵم بوو پێم وایە سۆنی ئێستا لەوەزاکی
مام ناوەندی باشە باش سبێ لە بەرنامە ئینشاڵە زیاتر خزمەتان دەکەم معلوماتی زیاترتان لە بە کۆ دەکەمەوە شەو بەیانی بەرنامێکی باشتان پێشکەش دەکەم هاوڕانی خۆشەویستم چاوتان ماز دەکەم تا ڤیدیۆی داهات و تکا دەکەم دوگمێن لایک سبسکرایب لەبیر نەکەن شەوتان شاد بەیانی هەینی پیرۆزە ڕۆنە نوێژ جەماعەت عەقڵ بن پیاوی چاک بن خواتان لەگەڵ